زۆر کەس لە ئێمە لە ڕۆژی قیامەتا تووشی سەرسامی ئەبێ کاتێ ئەبینێ پایەی لای خوا زۆر گەورەیە خۆیشی نازانێ تەنانەت تووشی حەپەسان ئەبێ کاتێ پلەی لەگەڵ هاوەڵانایە و نزیکترینیان لە خۆشەویستەوە دروودی خوای لەسەر بێ و لاوانی کە یەکەم جار موسڵمان بوون هۆکاری ئەوە ئەوەیە کە لەوان ئەچن لەوانەیە بە خۆشیان نەزانن خۆشەویست فێری کردوین هەر کەس خۆی بە گەلێک بچوێنێ لەوانە وە لە بەزەیی پێغەمبەرەوە درودی خوای لەسەر بێ ئەوە بووە کە نازناوی ئەوانی پێداوین ئەوانەی هاوەڵی سەرەتای ڕێ بوون کۆچەریەکان چونکە خۆشەویست لەبارەیانەوە لە کۆتا وتارەکەیدا کە وتاری حەجی ماڵئاوایی بوو فەرموویەتی کۆچەریان ئەوانەن لە تاوانەکان و گوناه کۆچەکەن زۆرێکتان تێدایە کاتێ زیندوو ئەکرێنەوە کۆچەرن لەگەڵ خۆشەویست درودی خوای لەسەر بێ وە لەگەڵ کۆچەریەکانە. وازهێنان لە هۆشبەرەکان کۆچکردنە. وازهێنان لە ماڵی حەرام کۆچکردنە بۆ لای خوا و پێغەمبەر. واز لە خۆشەویستی حەرام کۆچکردنە بۆ لای خوا و پێغەمبەر. وازهێنان لە تەمەڵی و پشوو لە کاتی ئەرک و کارا کۆچکردنە بۆ لای خوا و پێغەمبەر. زاناکان ئەفەرموون لەبەر چی بە کۆچکردوو ناوەبرێ کاتێ واز لە تاوان ئەهێنێ؟ وتیان چونکە هێندە پەیوەست بوو بەو تاوانەوە کە وای لێهاتبوو لە ناخیا نیشتەجێ ببوو تاوەکو وەکو نیشتیمانی لێیەت. بۆیە پێویستە کە کۆچی لێ بکەیت تاوەکو بەرەو ڕەزامەندی خوا بچیت، پاکی بۆ ئەو کە ناوی ناوە کۆچەری. بڕوانە چەند گرانە، بەڵام پەروەردگارت شایستەی ئەوەیە قوربانی بۆ بدەی. ئێوە شایستەی ئەوەن لەگەڵ هاوەڵان زیندوو کرێنەوە. کاتێک کە تۆش و ئەویش لە تاوانەوە کۆچ ئەکەن بەرەو چاکە، ئەم سەرسامیە لە باس نایە. بەهەمان شێوە پەروەردگاری باڵادەست دەفەرموێ، واز بێنە لە گوناه، لاواز مەبە لە ئەنجامدانی خێر، بۆ خوا ئارامگر بە. گوناه واتە هەڵە و تاوانەکان، کۆچ بکە، لاواز مەبە لە زیادکردنی خێر، بەلاتەوە زۆر نەبێ کاتێک کە تۆش لە کۆچەرییە سەرەتاکان بی، مەبەستم پایەیە، چونکە تۆ خۆت لەوان چواندووە، تۆ و ئەو خوشکەش بوون بە کۆچەری، وە خوا شایانی ئەوەیە، بەڵام پێویستت بە ئارامگرتنە لە پێناو خوادا. هەرگیز نەبوە کە لەبەر خوای گەورە واز لە شتێک بهێنیت و قەرەبووت نەکاتەوە، خۆی ئەفەرمێ، جا ئەوەی کۆچ بکات لە پێناوی خوادا ڕزق و ڕۆزی ڕووی تێ ئەکات لە زەویدا بە فراوانی، وە ئەوەی لە ماڵەکەی بڕوا بە کۆچکردن بەرەو خوا و پێغەمبەر پاشان مردن بێتە ڕێی ئەوا پاداشتەکەی لای خوای گەورەیە، وە خوا لێبوردە و بە بەزەییە. ئەم ئایەتە بۆ کەسێ هاتە خوارەوە کە تەمەنی گەورە بوو، لە دوایین ئەو کەسانە بوون کە کۆچیان کرد لە شوێن خۆشەویست دروودی خوای لەسەر بێ، وە ئەو لە ڕێگا داوای هەستکردگیانە دات و هەردوو دەستی دا بەیەکا و وتی ئەمە گفتی منە بۆ خوا و گفتی منە بە پێغەمبەری خوا. هاوبەشپەیداکەران گاڵتەیان پێکرد کە نەگەیشتە پێغەمبەر و نەیتوانی لەگەڵ پێغەمبەر بژی دروودی خوای لەسەر بێ لە وڵاتەکەیشا بە ئارامی نەیتوانی بژی پێی پێکەنین و گاڵتەیان پێکرد و ئەو ئایەتە دابەزی کە هەرکەس لە ماڵەکەی دەرچێ کۆچ بکات بۆ لای خوا و پێغەمبەرەکەی پاشان مردن بیگاتێ ئەوا پاداشتەکەی لای خوایە هەر بۆیە کۆچەری پاداشتەکەی لەسەر خوایە. ئەوە بەڵێنە. هەر کەس پارێز لە خوا بکا سەرچاوەی ڕۆزی بۆ هەیە وە هەر کەس پارێز لە خوا بکا کارەکانی بۆ ئاسانەکا. وە هەروەها پەروەردگاری باڵادەست هەرگیز پەیمانی خۆی ناشکێنێ. لەوانەیە ئەو ئاسانکەرێ کاتێک بێ تۆ چاوەڕوانی نەکەی. لەوانەیە ئاسانکاری لە شتێکا بێ کە نەتەوێ. تۆ نایبینی، چونکە تۆ هەمیشە چاوت لەسەر شتێکە کە حەز ئەکەی خوا ئەوەت بۆ ئاسان بکا. خوای گەورە شتێکی تری بۆ ئاسان کردووی، بەڵام ئاسانی کردووە، چونکە ئەو ناکرێ کە بەڵێنی نەباتە سەر. کەوایە بە ناوی خوا. تۆ دوای مەخە. کۆچ بکە لەو هەڵانەی کە تۆی دواخستوە لە ژیان. یان وای کردوە کە جوانی پەیوەندیت لەگەڵ خوایا بەدی نەکەی. بەناوی خوا هەنگاو هەنگاو بڕۆ خوا یارمەتیدەرتە ئەی کۆچەری. پەروەردگارا خۆت یارمەتیمان بدە لە کۆچکردن لەوەی کە تۆ پێی ڕازی نیت وە بۆمان بگۆڕە بە شتێک کە تۆ پێی ڕازیت وە لە بەندە تایبەتەکانتمان دانێ و لە خۆشەویستانت.